کێشەی خراپی بنزین لە گەرمیان سەرهەڵدەدا. شۆفێران بەگرین لە خراپی جۆری ئەو بنزینەی کە لە بنزینخانەکانی ناوچەکەیاندا هەیە. هاوکات باستەوەش دەکەن کە بە بەراورد بە چەند مانگی پێشووتر نرخی بنزین گران بووە. خاوەن بنزینخانەیەکیش دەڵێ گرانبوونی بنزین پێیوەستە بە بەرزبوونەوەی نرخی دۆلارەوە. حتمەن کاری کردووە لە برۆ خەڵکان داهاتی کەمە بۆ بۆنی و ناتوانێت بنزین بکڕێت. ئیگەرانین لە گشت بنزینخانەکان خەتای بنزینخانەکانیش نییە. خەتای حکومەتە ئەگەر گۆ حکومەت ئیشەکانی پاکیەوە پاکی بیکا خەڵکیش ئاوا دووشار نایەوە دەچەن بنزینەوە. بنزینەکە جوان ناپاڵەوێت لە هەر شوێنێ بێ بەژەوەندی خۆیانی تیانێ ئەوەنە پاپای خەڵک ناو. مڵای شۆفێر نازانم شۆفێر پیامە ئەچی لە هەر شوێنەیەکە ئێژن باشە و خراویش دەرەچێ. ئەرە وڵا گرانیش بووە وە 450 فرە لە ئیسە باشتر و بنزینەکەی. ئیسە گران بووە بنزینەش خراو بووە. ئەی دۆلار بە دۆلاتێ لە خارید لە ملاولوولات خۆین داخل نییە. بەڕێوبەری نەوت و کانزاکانی گەرمیان ئاماژە بۆ دەکا کە ئەو بنزینەی لە ناوچەکەدا دەفرۆشرێ بنزینی بازرگانیە. بۆیە ئەوان پێیان ناکرێ کە نرخیان بۆ دیاری بکەن. هاوکار باستەوەش دەکا کە چاودێری جۆری بنزینەکە دەکەن و ڕێگری دەکەن لە بنزینی خراپ. جارە بنزین لێسەدا لە سنووری دارێک گەرمێن و پارێزگای سلێمانی سنووردەکە بنزینی بازرگانیە. واتە بنزینی حکومەتی حکومت بنزینە پێناداتەکە بنزینیش بازرگانی بۆ بازار بازاری ئازادە. ڕەنگە پەیوەندی بە چەند هۆکارێک ترەوە بێت کە ئێمە ناتوانین وەکو بەرەبراتی پێیان بڵێن بنزین بۆ نفرۆشن سارەکەی دیاریکراو نییە. بەڵام ئێمە توانین لە ڕووی کواللیتیەوە چاودێریان بکەین یاڵی بنزینی خراپ بفرۆشتێت. ئێمە لە سنووری دارێک گەرمێن دوو ئۆتۆمبیلی تاقیی گەڕۆکمانە، یەک لەوانە لە مەرزی پیرۆزخان ئەو بنزینانەی کە لە وڵاتی ئێران دەهێنرێت پشکنینی بۆ دەکرێت بە پێی تایبەتمەندیەکانی وەزاری سامان سروشتەکانی بە ڕێگەی پێنادرێت. ئۆتۆمبیل دوم لە نێو شارە ئۆتۆمبیلێکی گەڕۆکە. لیژنێکمانی لیژنی چاودێری و پشکنی نوێستگەکان سیستەمی و کارەکانی خاز بەردەوامی و لیژنی ڕۆژانی پیشوو واتە هەینی و شەمە و لە دوای داوامی فەرمیش پشکنی بۆ سەرجە وێزگەکانی سیستەمانی ئەکەن. هەر جۆرە سیستەمانیەکی خراپ لە وێزگەکان دابەش کرد بە پێی یاسا و ڕێنماییەکان ئیجراتیان بەرامبەر دەکرێت و تەنانەت بە داخستنیشەوە. ساڵانە لەگەڵاتنی وەرزی گەرمادا کێشەی خراپی بنزین و گرانی بنزین لە دەڤەری گەرمیان سەرهەڵدەدا. پلانەکانی حکومەتیش بۆ چارەسەرکردنی و گرفتە بە گوێرەی پێویست نییە. بۆیە گلەیی و گازندەی شۆفێران بەردەوامی هەیە. بڕیار محەممەد کەناڵی ڕێگا دەڤەری گەرمیان.